مامۆستایەکی دیکەی زانکۆ لە سنووری سلێمانی دەستگیر کرا. دەستگیرکردنی مامۆستایانی زانکۆ لە پاڵ دەستگیرکردنی ڕۆژنامەنووسانی سنوورەکە ڕوو لە زیادبوونە. هۆشداری دەدرێت لە هەڕەشەکانی سەرازادی ڕادەربڕینی ئەکادیمی سنووری یەکەتی. ڕۆژی سەی حوزەیرانی 2024 هێزێکی ئەمنی یەکەتی دکتۆر شوانادە مەیبەز پسپۆری ڕێساپیشەییەکانی ڕاگەیاندن باوەکارێکی ناڕەوا دەستگیر کرا. باز میدیا زانویەتی دەستگیرکردنی ئەو مامۆستایە لەلایەن یەکێتی لەسەر دەستنیشانکردنی ڕاست و هەڵی هەندێک مانشەتی میدیاکانی سلێمانی بووە لە ڕووی پێڕەوکردن یاخود پێشێلکردنی پێوەرەکانی ڕێساپیشەییەکانی ڕاگەیاندن بۆ تاقیکردنەوەی یەتێکی میدیا بۆ قۆناغی دووەمی بەشی ڕاگەیاندن لە زانکۆی هەڵەبجە. ئەو مامۆستایە لەو ماوەیەی تاقیکردنەوەی بە خوێندکاران کردووە واگ میوان لە زانکۆی هەڵەبجە وانەی بە خوێندکاران وتۆتەوە و لەسەر داواکاری زانکۆکە ئەو وانەی وتۆتەوە. هەر لەمبارەیەوە تۆڕی ئاکادیمی کوردی نیگەرانە و دەڵێت هەڕەشەکانی سەرازادی ڕادەربڕینی ئەکادیمی لە سنوورەکە ڕابگرن. ئەم دەستگیرکردنە لە کاتێکدایە کە پێشووتریش یەکێتی دوو سەرۆک زانکۆی لە پۆستەکانیان دوورخستەوە کە بریتین لە سەرۆکی زانکۆی هەڵەبجە و سەرۆکی زانکۆی ڕاپەڕین. دوورخستنەوەکەش بەهۆی ڕەخنەی بەرپرسانی یەکێتی بوو کە ئەو دوو سەرۆک زانکۆیە نەچوونە ژێرباری یەکێتی. دوومان پێجێستا بەهۆی ڕەخنەگرتنەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئوسامە ئەشرەف مامۆسا لە زانکۆی هەڵەبجە و یەکێک لە چالاکوانەکانی سنووری پارێزگاکە لەلایەن هێزێکی دەمامکداری یەکێتی هەڵکوترایە سەری و دەستبەجێ دەستگیر کرا. هەروەها ماوەیەک پێجێستا هێزێکی کۆماندۆ لە شاری سلێمانی هەڵیان کوتایە سەر ماڵی دکتۆر ئالان پەرێدوون سەرۆکی پێشووی زانکۆی پۆلی تەکنیکی سلێمانی و دەستگیر کرا. ئەمکارانەی یەکێتی بەرامبەر مامۆستایانی سنوورەکە و کپکردنی دەنگی ئازاد ڕۆژ بە ڕۆژ پاشەکشە بە ئاستی زانستی و معرفی سنوورەکە دەکات و سنوورەکەی خستۆتە ژێر مەترسیەک کە یەکێتی باکی پێی نییە.